دەچیتە هەر چایخانە و شوێنێکی گشتی سلێمانی خاننشینانتەیدا باز لە خزمەتی کاتی دەوامیان و پاداشتی دوای خاننشین بوونیان دەکەن. خاننشینە و زیاتر لە چ ساڵ خزمەتی کردووە، بەڵام کاتێ خاننشین کراوە بۆ پادااشتی کۆتایی خزمەتی کە بە ئیکرامی ناو دەبرێت وەک خۆی دەڵێت بە پێی یاسای خاننشنی عراقی مامەڵی لەگەڵ نەکراوە و بۆ هۆیەوە لە خاننیین بوونیدا. ستەمی دەکراوە ئەوەلاگەوت تعویزەمان بنەوە هەرتەوا پێ بۆ ژینەوە یعنی پشتێکی زۆر زۆر باشە تاتۆ من ش خۆم شچە مگررتوە ئەوان وەکوو من دوان ز دی وەریگرتۆول لەوێ من لێرە بڵێن مقدا دەپرەمە کتۆ لاین بەڵام ئەوان لەوێ دەوری500 هزار بۆ 600 هزار لەگەڵ منافەرخی هەیە چۆنەوە گۆڕانکاری لە ژیانی مناکات زۆرۆ گۆڕانکاریەکە لە ژیانی منه حکوومەتتی هەرێم تا ئێستا بە یاسای ساڵی 2016 کاردەکات هەر شەش موچەدەداتە خاننشینان، بەڵام لە عێراق بە یاسای ساڵی 24دە فەرمانبەر خاننشین دەبێت بە مەشی کرامیەکەی کۆی موچەی دوانزەمانگی بە تەواوی دەرماڵەوە بۆ خەرش دەکرێت بەبێ لێبڕینی دەرماڵە کە 25 بۆ سی ملیۆن دینارە ئەمە جگەلەوەی لە ساڵانی ڕابردوودا بەشێک لەو کەسانەی لە هەرێم خاننشین بوون بۆ هۆکاریجیاجیا،

مچەکەیان 220 هزار دیاررە لە کاتێکدا لەبغدا کەمترین موچی خاننشنی 500 هزار دینارە. ئەو فەرمانبەرانش کە تا ئستا خااننشین بوون لە ساڵی500ەوە ه جۆرە سرە موچە و پلبرسکردنەوە یەک نەیگرتوونەتەوە کە ئەمەش کاریری ڕاستەخۆی لەسەر موچی خاننشنی ئێستایان دەبێت کارزانتارەکەنااری سلانی.